قەزای ڕەواندز یەکێکە لەو قەزایانەی خاوەن چەندین ناوچەی گەشتیاری دڵڕفێنە و گەشتیارێکی زۆر لە بۆنەکان ڕووی تێدەکەن. هاتنی گەشتیارێکی زۆریش لە شارەکانی هەرێم و ناوەڕاست و خوارووی عێراقەوە بۆ ناوچە گەشتیارییەکانی سنوورەکە وای کردووە ژێرخانی ئابووریی ناوچەکە ببووژێتەوە. ئەم جێژنەیە لەگەڵ بوونەوەی ڕێگای پردێ و هەولێر، هەڵبەتە کە گەشتیارێکی زۆر ڕووی لە دەڤەرەکەمان کردووە و بە ڕێژەیەکی زۆر، ئەمەش سوود و قازانجێکی زۆری هەبووە لەم چەند ڕۆژەی دواییدا. گەشتیاری ئەتوانین بڵێین کارێکە یاخود پیشەیەکە کە کەرستەکەی گەشتیارەکەیە، بەخۆی دێتە ئێرە بە ویستی خۆی، بە حەزی خۆی. لێرە پارە سەرفەکا بۆ ینی بۆ ئیسراحەتی خۆی دێتە ئێرە، جیاوازە لەگەڵ پیشەکانی تر. ئەتوانین بڵێن باشترین پیشەیە و ئاسانترین پیشەیە ئەگەر حکوومەتی هەرێم زیاتر هاوکار بی لەگەڵ گەشتیارانی بیانی بە تایبەتی. هاوڵاتیان بۆ بەسەربردنی پشووی جەژن و دوورکەوتنەوە لە کەش و هەوای گەرمی شار ڕوو لە ناوچە گەشتیارییەکان دەکەن. تا بۆ چەند ساتێک لە جەنجاڵی و سەرقاڵی ڕۆژانە و ژینگەی ناتەندروست دوور بکەونەوە و چێژ لە ئاو و هەوای سازگاری کوردستان ببینن. لە کەرکوک هاتوینە، کەرکوک جەوێکی گەرمە، بۆ کەشوهەوایەکی خۆش لێرە بەسەر بەرین، بەڕاستی کوردستان جێی جێی هەموومانە. خەبات ڕا هاتینە وەختی خۆ لە موسل بووین ئەوجا هاتینە خەبات ئەو تشتەمە نەدیتیەوە ئەو جارە بێینە ئێرە ئیشەڵا جارەکە دی داوا چێتر دەکەینەوە خۆشترە. وەڵا ئەم لە بەغدا هاتینە ئەڤە تەقریبەن هەفت ڕۆژ ئەمن وێرە یەعنی کوردستان و مەسیفی کوردستان و و جێهێ سیاحی گەلەک خۆشن. وەڵا حاڕە بەغداد. لەبەر گەرمە گەرمە بەغدا گەرمە بجد خۆشترە. تغییر جو. ئێمە لە سلێمانیەوە هاتوینەوە ماوەی 3 ڕۆژە لەگەڵ کۆمەڵێ خێزان و خزم و کەسوکارە، دواجار بۆ وەرتێ و شێک لە ڕەواندز ماینەوە. شوێنێکی زۆر خۆشە بە عام، ئاو هەوایەکی زۆر فێنک و سازگارە. سوپاس بۆ ئێوە. لە سلێمانیەوە هاتوین بۆ دەڤەری باڵەکایەتی بۆ بەسەربردنی چەند کاتێک لەگەڵ هەنێ لە خۆشەویستانمان. بەڕاستی شوێنی زۆر خۆشی لێیە لە دەڤەری باڵەکایەتی. منیش لە هەولێرەوە هاتم بە بۆنەوەی کە جەوەکە گەرمە، ئێرەش هاوینەهەوارەکی فێنک و خۆشە، هاوینەهەواری بێخار، گەشتەکی خۆشمان کردیە و بە کاملی و. کەرتی گەشتوگوزار بەردەوام بە یەکێک لە پایەکانی ئابووری وڵات دادەنرێ، بەڵام تا ئێستا لە هەرێمی کوردستان بەهۆی کەمتەرخەمی و فەرامۆشکردنەوە نەکراوەتە سەرچاوەیەکی گرنگی داهات کە لە تەنگانەدا پشتی پێ ببەسترێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، هاوینەهەواری جوندیان لە قەزای ڕەواندوز.